الحمد لله رب العالمين وأصلي وأسلم على المبعوث رحمة للعالمين وعلى آله وأصحابه أجمعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. بەردەوام بین لە ڕافەکردنی کتێبی کەشف الشبهات. لە دەرسی ڕابردووە باسمان لەوە کردکەوە خوای گەورە و میهرەبان کاتێ باسی لەوە کردووە لە قورئانی پیرۆزە کە سەرجەم عیبادەتەکان دەبێ بۆ ئەو سەرف بکرێ، جا دوعا بێ، پاڕانەوە بێ، داواکردن بێ، تکاکردن بێ و جیاوازی نەکردوتە نێوان داوا لێکراوەکانەوە، لەوەی کە گەر داوا لە بتێ بکەی جائیز نەبێ یا داوا لە پێغەمبەر و پیاوچاکێ بکەی جائیز بێ، بەڵکو خوای گەورە میهرەبان هەر هەمووی حەرام کردووە و هیچ دروستکراوێک شایستەی ئەوە نییە کەوا هیچ جۆرە عیبادەتێکی بۆ سەرف بکرێ. وخوای گەورە فەرمێ ما المسيح ابن مريم إلا رسول قد خلت من قبله الرسل وأمه صديقة كانا يأكلان الطعام. ئەمە ڕەدێکە بۆ کێ؟ بۆ نەسرانیەکان کە دەیانوت چییە؟ عیسا خوایە یا کوڕی خوایە. خوای گەورە فەرمێ عیسای کوڕی مەریەم هیچ نییە ئیلا پێغەمبەرێک نییە، وە لە پێشەوە پێغەمبەرانی کە هەبووە و دایکی ئافرەتێکی ڕاستگۆ بووە. كانا يأكلان الطعام انظر كيف نبين لهم الآيات ثم انظر أنى يؤفكون. مەبەستی چییە لێرە موالف؟ مەبەستی ئەوەیە کەوا بەشەر نابێ عیبادەتی بۆ سەرف بکرێ. شایستە ئێستا خۆ ئەوان کە دەڵێن عیسا خوایە مەبەستیان ئەوەیە کە عیسا ئەرز و ئاسمانی دروست کردووە؟ نە، ئەوەیە کە لە عیسا دەپاڕێنەوە، داوا لەو دەکەن، متمانەیان بەوەیە، پشتی پێدەبەستن، قوربانی بۆ دەکەن. ئەمە عیبادەتکردنێتی و ئەمە معنای ئەوەیە کە ئەوان عیسایان کردو بە خوای گەورە. بۆیە خوای گەورە میهرەبانە فەرمێ قل أتعبدون من دون الله ما لا يملك لكم ضرا ولا نفعا والله هو السميع العليم. ئێوە عیبادەت بۆ شتێک دەکەن، لە شتێک دەپاڕێنەوە لە بەندەیەک کەوا زانیاری نییە لە ئەرز و ئاسمانەکان، دەستی نییە لە دروستکردنی ئەرز و ئاسمانەکان و ئەوان بۆ خۆشیان بەوە ڕازی نین. وەکو خوای گەورە دەفەرمێ ويوم يحشرهم جميعا ثم يقول للملائكة أهؤلاء إياكم كانوا يعبدون. وتمان هەندێک هەبوونە مەلائکەتیان پەرستۆ، خۆ ئەوان چاکن، پلەیان بەرزە. خوای گەورە کاتێکە هەموو زیندوو دەکاتەوە ڕوو لە مەلائکەتەکان کا دەفەرمێ ئێوە بەو خەڵکەتان وتووە ئێمە پەرستن؟ مەلائکەتەکان ئێوە فەرمانتان کردووە کە خەڵک ئێوە پەرستێ؟ قالوا سبحانك أنت ولينا من دونهم. دەڵێن پاک و بێگەردی بۆ تۆ لەوەی کە ئێمە شتی وا بکەین، کاری لەو جۆرە ئەنجام بین. تۆ تەنها شایستەی ئەو کاری، تۆ دۆستی ئێمەی بێجگە لەوانەی کە ئێمەیان پەرستووە. ئێمە ئەسڵەن هەر دوژمنی ئەوانین. بل كانوا يعبدون الجن أكثرهم بهم مؤمنون. ئەوان شەیتانیان پەرستووە، شەیتان لە خشتەی بردوون، شەیتان ئەو ڕێگەی بۆ ڕازاندوونەتەوە. و هەروەها خوای گەورە فەرمووی وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله. و ڕوو لە عیسا دەکا دەفەرمی ئەی عیسا تۆ بە خەڵکت وتووە، بە خاچپەرست و سەلیبچیەکان تۆ بەوانت وتووە، فەرمانت پێکردوون کە من بپەرستن و من و دایکم وەکو دوو خوا تەماشا بکەن. قال سبحانك، پاک و بێگەردی بۆ تۆ. ما يكون لي أن أقول ما ليس لي بحق. یعنی ئەوە شایستەی من نییە کە شتی وا لەو جۆرە بڵێم، ئەوە لە مەنهەج و پەیامی منا نییە. إن كنت قلته فقد علمته. ئەگە من شتی وامت پێ خۆت باش دەیزانی ئەی پەروەردگار. تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب. ما قلت لهم إلا ما أمرتني به أن اعبدوا الله ربي وربكم وكنت عليهم شهيدا ما دمت فيهم فلما توفيتني كنت أنت الشهيد كنت أنت الرقيب عليهم وأنت على كل شيء شهيد. ئەمە قسە عیسای کوڕی مەریەمە لە ڕۆژی قیامەتە. و ئەمە سەرزەنشکردنی عیسا نییە، باشە، یا سەرزەنشکردنی مەلایکەتەکان نییە، بەڵکو ئەمە هەڕەشەیە بۆ کێ؟ بۆ ئەوەی بەم کارە هەستاون. وەکو لە دەرسی ڕابردووە باسمان کرد، خوای گەورە قسە لەمان دەکا و هەڕەشە لە کێ دەکا؟ بۆی کە کارەکانیان کردووە. وەکو خوای گەورە فەرمێ وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. منداڵێکی گچکە دەپرسێت تۆ بۆ زیندە بەچاڵ کرای؟ ئێ خۆ ئەو هیچ زەنب و تاوانێکی نییە، بەڵام ئەوە پرسیاری لێ دەکرێ و هەڕەشەیە بۆ ئەوەی بەو کارە هەستاون. بە هەمان شتیشە لێرانەیە. دیارە ئەوانەی کە لە خوارەوە هاتوو فإن قال الكفار يريدون منهم وأنا أشهد أن الله هو النافع الضار المدبر لا أريد إلا منه. نفسی قسەیە کە لە پێشتر ئەوانەی کەوا گۆڕ و دار و بەردیان پەرستووە دووبارەی دەکەنەوە بۆیە ناچینە سەری. واتە مەبەست لەوەیە کەوا موشریکەکان شتیان کردووە بە شەفاعەت و تکاکار لە بەینی خۆیان و خوایان، هەر کەسێ هەمان شت دووبارە بکاتەوە ئەوە ئەویش شەریکی بۆ خوا بڕیار داوە. فەسڵی هەشتەم، الرد علی من زعم ان الدعاء لیس عبادە. جا هەیانە لەو گومڕایە، گومڕاکەی گەشتەتە ئاستێک کاتێ لە قەبرێک ئەپاڕێتەوە کە بڵێ کاکە لەو قەبرمە بپاڕێرەوە عیبادەت بۆ غێری خوا مەکە، جاڵێ دوعاکردن کوا عیبادەتە؟ وا دەزانێ ئەو پاڕانەوەیە کە لەو قەبرە دەپاڕێتەوە ئەوە چی نییە؟ عیبادەت نییە. ئەفەرمێ واعلم أن هذه الشبه الثلاث هي أكبر ما عندهم فإذا عرفت أن الله وضحها لنا في كتابه وفهمتها فهما جيدا فما بعدها أيسر منها. ئەمە شوبهەی سێمیانە کە دەڵێ چی؟ ئەڵێ دوعا عیبادەت نییە. ئایا دوعا عیبادەتە یا عیبادەت نییە؟ فإن قال أنا لا أعبد إلا الله وهذا الالتجاء الى الصالحین ودعاهم ليس بعبادە. دەڵێ من تەنها عیبادەت بۆ خوا دەکەم، پاڕانەوە عیبادەت نییە کاکە، من پەنای پێدەگرم ئەوە عیبادەت نییە. فقل له أنت تقر أن الله فرض عليك إخلاص العبادة لله. پێی بڵێ تۆ خۆت باش ئەزانی خوا داوای لێ کردووی کە ئەو عیبادەتەی کە خۆت قەناعەتت پێیتی تەنیا دەبێ بۆ خوا بکرێ، وایە یان نا؟ وهو حق علی وهو حقه علیک و ئەوش مافی خۆیە لەسەر تۆ. فإذا قال نعم دەبێ لە وەڵامە بڵێ چی؟ بەڵێ. هەموو موسڵمانێک هەر پێی بوترێ موسڵمان ئەگەر پێی بڵێ کاکە تۆ نابێ عیبادەتەکانت تەنها بۆ خوا بێ، هەرچی موسڵمان هەیە دەڵێ بەڵێ، وایە نا؟ هیچ موسڵمان هەیە بڵێ نا کاکە لەگەڵ خوا دەبێ عیبادەت بۆ کەسێکی تریش بکرێ؟ هیچ موسڵمانێک شتی وا ناڵێ. کەوابوو ئیخلاصی عیبادەت ئەوە قسەی هەموو کەسێکە. باشە فقل له پێی بڵێ بین لی هذا الذي فرض عليك وهو إخلاص العبادة لله وحده. وەرە بۆم ڕوون کەرەوە یەعنی چی تەنها ئەم عیبادەتە بۆ خوا بکەی، یعنی چی بۆم ڕوون کەرەوە. وهو حق عليه فإن كان لا يعرف العبادة ولا أنواعها. ئەو کاتە بۆ دەر ئەگەر وتی دوا عیبادەت نییە ئەو کاتە لە مەعنای عیبادەت هەر نەگەیشتووە کابرا. باشە وا دەزانێ عیبادەت ئەوەیە کە تۆ سوجدە بۆ غیری خوا بەری، ئەوە عیبادەتت بۆی کردووە. باشە یەکێک لە نەسرانەکان هاتە لای پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام، وازانم عەدی کوڕی حاتەمە، کە هات سەلیبێکی لە ملا بوو، فەرمی ئێوە بۆ ئەو قەشەکانتانە پەرستن؟ وتیان ئێمە نایپەرستین ئەی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام. فەرمووی ئایا ئەگەر شتێکی حەڵاڵ هەبێ بۆتان حەرام ناکەن؟ وتیان بەڵێ. فەرمووی ئەی شتێک ئەگەر حەڵاڵ بێ لێتانیان حرام ناکەن؟ وتیان بەڵێ ئەوە هەیە. فەرمی فتلك عبادتهم، جا ئەو عیبادەتیانە تەواو. کە کەسێ شتی حەڵاڵی بۆ حرام کردی و حرامی بۆ حەڵاڵ کردی ئەوە عیبادەتیانە. کە خوای گەورە فەرمێ بە نەسرانەکان اتخذوا احبارهم ورهبانهم اربابا من دون الله. ئەمە کێ؟ گاور و جوولەکەکان عالمەکان و زاناکانیان کردبوو چی؟ اربابا من دون الله. ئێ باشە نەسرانی و گاور و جوولەکە قەشەکانیان چی دەکەن؟ سوزدەیان بۆ بن؟ سوزدەیان بۆ نابن کاکە. دەڵێن ئەم قەشانە ئەرز و ئاسمانیان دروست کردووە. نە، ئەی پەرستنەکەیان لە چییە؟ لە چییە کە خوای گەورە فەرمێ ئەمانیان کردووە بەخوا؟ لەوەی کە پێغەمبەر باسی کرد عەلەیهی سڵات وسلام حەڵاڵیان لەسەر حەرامەکەن و حەرامیشان بۆ حەڵاڵەکەن. تەواو جۆرێکە لە عیبادەتکردنیان. ئەفەرمێ فبينها له بقولك قال الله تعالى ادعوا ربكم تضرعا وخفية إنه لا يحب المعتدين. ادعوا ربكم لە پەروەردگارتان بپاڕێنەوە تضرعا وخفية بە زەلیلیەوە لەسەر خۆتانەوە إنه لا يحب المعتدين. خوا ئەو کەسانی خۆش ناوێت کەوا دەستدرێژیەکەن لە عیبادەتە لە دوعاکردنە، لەوەی کەوا لە غەیری خوا بپاڕێنەوە یا لە خوا بپاڕێنەوە لە غەیری خواش بپاڕێنەوە، ئەوە چییە؟ کەسێکی چییە؟ معتدیە. فإذا أعلمته بهذا فقل له هل علمت هذه عبادة لله؟ فلا بد أن يقول نعم. والدعاء مخ العبادة. دعاء چییە؟ مخی عیبادەتە، بەڵام حەدیسە چییە؟ ضعیفە. ئەو حەدیسە صحیحەکە چی دەڵێ؟ الدعاء هو العبادة، ئەویان صحیحە، بەڵام ئەمیان چییە؟ ضعیفە. و چەندین ئایەتی کەمان هەیە لە قورئانە خوای گەورە دوعا بە یەکێک لەو شتانە دەزانێت کە شایستەی خۆیەتی. بۆن لە سەرەتای سوڕەتی ئەحقافە خوای گەورە فەرمێ قل أرأيتم ما تدعون من دون الله. قل أرأيتم ما تدعون من دون الله. ئێوە تەماشاکەن ئەوانەی کەوا لێیان دەپاڕێنەوە جگە لە خوا. أروني ماذا خلقوا من الأرض. نیشانم دەن بزانم چیان دروست کردو لەسەر زەویە، چ بەشێکی زەوی لەسەر دەستی ئەوان دروست کراوە. أم لهم شرك في السماوات. ئایا مشارەکەی خوایان کردووە، هاوبەش بوونە لەگەڵ خوای گەورەیە لە دروستکردنی ئاسمانەکانە، یارمەتی خۆیان داوە. ائتوني بكتاب من قبل هذا. وەرن کتێبێ بێنن لە تەورات لە ئینجیل لە زەبور کە ئەوەی تیا تۆمار کرابێ. ئەبەد. أو أثارة من علم إن كنتم صادقين. یا شتێک لە علمم بۆ بێنن ئەگەر ئێوە ڕاستەکەن لەوەی کەوا پاڕانەوە لە غەیری خوا شایستە بێ، کەسێکی تر شایستەی ئەوە بێکەوە لێی پاڕێتەوە. ئەمە رب العالمینەوە دەڵێ. ئەو جا دەفەرمێ خوای گەورە ومن أضل ممن يدعو من دون الله يدعو. کێ لەوە گومڕاترە کە لە غەیری خوا بپاڕێتەوە؟ من لا يستجيب له إلى يوم القيامة. کە تا ڕۆژی قیامەت لێی بپاڕێتەوە وەڵامی ناداتەوە. وهم عن دعائهم غافلون. و کاتێ لێیان دەپاڕێنەوە ئەوان غافڵن، ئاگیان لێ نییە. عەبدولقادری گەیلانی ڕەحمەتی خوای لێ بێ ئاگری ئاگای لەو عالەمە نییە کە لێی دەپاڕێتەوە. وإذا حشر الناس كانوا لهم أعداء. و هەروەها کاتێکەوە لە ڕۆژی قیامەت زیندوو دەکرێتەوە ئەو پیاوچاکە ئەو پێغەمبەرە، بەڵکو ئەو بتە ئەو دار و بەردەش كانوا لهم أعداء دەبن بە دوژمنی کێ؟ دوژمنی ئەوانەی کەوا پەرستویانن لە دنیاە. هیچیان بۆ ڕازی نین کەوا بکرێن بەخوا داوایان لێ بکرێ لە غەیری خوای گەورە مێهرەبان. فقل له إذا أقررت أنها عبادة لله ودعوت الله ليلا ونهارا خوفا وطمعا ثم دعوت في تلك الحاجة نبيا أو غيره هل أشركت في عبادة الله غيره؟ فلا بد أن يقول نعم. لە دوای هەموو ئەو ئاەتانەی کە خوای گەورە مهرەبان باسی دوعاکە دەبێ ئیقرار بکە کە دوعا چییە؟ عیبادەتە. کەوتی دوعا عیبادەتە، ئێ باشە سەرفکردنی عیبادەتێک بۆ غێری خوا کوفر و شرکە یان نا؟ کوفر و شرکە. تەواو کە بۆ خۆتی لێ پارێزە کاکە. فقل له فإذا علمت بقوله تعالى فصل لربك وانحر وأطعت الله ونحرت له هل هذا عبادة؟ فلا بد أن يقول نعم. باشە خوای گەورە نافەرمێ پێغەمبەر عەلەیهی سڵاو سەلام بۆ هەموویان دارێک فصل لربك وانحر نوێژ بۆ خوای گەورە بکەن، دەفەرمویانە لە زانایان نوێژی جەژنە، جەژنی قوربان، وانحر قوربانی خۆت کە. ئەگەر کەسێ قوربانی بکە لە ڕۆژانی جەژنی قوربانە عیبادەتی کردووە یان نەیکردووە؟ باشترین عیبادەتی کردووە. باشە ئەگەر بێت و ئەم عیبادەتە بۆ غێری خوا سەرف کا ئایا شەریکی بۆ خوا بڕیار داوە یان نا؟ کوفری کردووە، شەریکی بۆ غێری خوا، شەریکی بۆ خوای گەورە مهرەبان بڕیار داوە لەوەی کە بچێ ئەم حەیوانە بێنێ لە دیار قەبرێک سەری بڕێ، یا پیاوێک بێ لە بەر گەورەی ئەم پیاوە چەند حەیوان لە بەرپایە سەر بڕێ، کوفر و شەریک بۆ خوا بڕیاردانی ئەنجام داوە، هەر گۆشتەکەشی حەرامە بێت. چونکە خوای گەورە فەرمی چی؟ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. ئەوە چییە؟ دوعای استفتاحە. صلاة نوێژەکانم بۆ خوایە، چی کەش؟ قوربانی. چۆن نوێژ و سوزدەکانت بۆ خوایە دەبێ قوربانەکەشت بۆ خوا بێ، هەروەک چۆن ژیان و مردنیشت بەدەست خوای گەورە و میهرەبانە. کابوو تۆ چۆن اعتقادت هەیە کە ژیان و مردنت بەدەست خوایە، ئەمە کەس لاری لەوە نییە، و نوێژەکانیشت بۆ خوای گەورە و میهرەبانە، بە هەمان شێ دەبێ قوربانەکەشت بۆ خوای گەورە بێ. کەسێکەوە جوانەگایە کاتە ناو پیکابەکەوە ئەی با لە دیار مەرقەدی فڵان کەس سەریە بڕێ، ئەمە گەورەترین تاوان ئەنجامەدا کە خۆی هەستی پێ ناکا. فقل له إذا نحرت لمخلوق نبي أو جن أو غيرهما هل أشركت في هذه العبادة غير الله؟ فلا بد أن يقر ويقول نعم. وقل له أيضا المشركون الذين نزل فيهم القرآن هل كانوا يعبدون الملائكة والصالحين واللات وغير ذلك؟ فلا بد أن يقول نعم. فقل له وهل كانت عبادتهم إياهم إلا في الدعاء والذبح والالتجاء ونحو ذلك؟ باشە قەیناکە ئەو موشریکانە ئەمە چەند جارش دووبارەی کەینەوە پەرستنیان بۆ پێغەمبەران و بۆ پیاوچاکان کە لەوانە لات و هەروەها بۆ جنۆکەکان تەنها لە ڕێگەی چیەوە بوو؟ لێی دەپاڕایەوە، سوجدەی بۆ دەبرد، قوربانی بۆ دەکرد، تەوافی بە دەورا دەکرد، پشتی پێ دەبەست، هاواری بۆ دەبرد، ئێ ئەمە عیبادەتەکانیان بوو بۆ ئەم پیاوچاکانە و بۆ ئەم پەرستراوانە. وإلا فهم مقرون أنهم عبيده وتحت قهره وأن الله هو الذي يدبر الأمر ولكن دعوة والتجوا إليهم للجاء والشفاعة وهذا ظاهر جدا. چونکە وەکو باسمان کرد ئەوان ئیعتیقادیان بە خوای گەورە هەبوو، دەیانوت ئەڵڵا هەیە دروستمانی کردووە، بەڵکو جاری واش هەبوو دەپاڕانەوە. ئەبو جەهل لە جەنگی بەدرا وتی چی؟ وإذ قالوا اللهم إن كان هذا هو الحق من عندك فأمطر علينا حجارة من السماء. ئەبو جەهل وتی خوایە گەر ئەم محەممەدە ڕاستە و لای تۆ هاتووە بەردمان بەسەرا ببارێنە ئەوە ائتنا بعذاب أليم. لە خوا دەپاڕێتەوە. وەکو لە دەرسی ڕابردووە باسمان کرد کە خوای گەورە فەرمێ فإذا ركبوا في الفلك من المشركون فإذا ركبوا في الفلك دعوا الله مخلصين له الدين فلما نجاهم إلى البر إذا هم يشركون. الفصل التاسع الفرق بين الشفاعة الشرعية والشركية. جیاوازی لە نێوان شەفاعەتی جائز و ناجائز، دروست و نادروست. شەفاعەت ئەم پیاو چاکە شەفاعەتمان بۆ دەکا، ئەم پێغەمبەرە شەفاعەت، وەرە بزانین ئێوە ئینکاری شەفاعەتەکەن، باوەڕتان بە شەفاعەتی پێغەمبەران نییە. ئەم قسە و ئەم شوبهانە زۆر جار دووبارەی دەکەنەوە. شەفاعەت چییە؟ الشفاعة من الشفع وهو الزوج. باشە لە لغەی عەرەبیە. لە اصطلاحا چییە؟ الشفاعة التوسط لغير التوسط للغير لجلب منفعة أو دفع مضرة عنه. شەفاعەت چییە؟ التوسط للغير نێوەندگیری بکەی بۆ کەسێک. باشە بچیتە بینی دوو کەسەوە، مەبەست چییە ئەم نێوەندگیریە دەکەی؟ دەتەوێ ئەو کەسەی کە تۆی کردووە بە نێوەندگیر قازانج و سوودێکی پێ بگەیەنی یا کێشە و مشکلێکی لێ دوورخەیتەوە. باشە یعنی بۆ نمونە تۆ مشکلەتێ لەگەڵ کەسێکا، کابرا دوژمنداری هەیە لەگەڵ عەشرەتێکا، دێ بۆ لای مامۆستا و پیاو مەعقولی ئەو مەنتیقێ دەڵێ بەڵکو تۆ ئەم سوڵحەمان بکەی، داوات لێ دەکەین کە بڕۆی تکامان بۆ بکەی لەویانە، چونکە تۆ دەمسپیت قسەت لێ وەرەگیرێ، بۆ ئەوەی کەوا سوڵحێک بکەین ئەم کێشە و بەرەیە کۆتایی پێ بێت. کەوا بۆ ئێستا ئەمە چییە؟ شەفیع و تکاکارە لە بەینی دوو تاقمە. ئەمە شەفاعەت. ئەم شەفاعەتەی کە لە قورئان و سوننەتا هەیە موڵکی کێیە؟ موڵکی خوای گەورەیە. شەفاعەت لە ڕۆژی قیامەتە لە دینی خوای گەورە و میهرەبانە موڵکی کێیە؟ موڵکی خوایە. دەبێ ئەوە بزانین قل لله الشفاعة جميعا. تەواو. ئەو لامە چییە؟ لامی تەملیکە و تەخسیسە، تەنها تایبەتە بە رب العالمین شەفاعەت، هەموو شەفاعەتەکان. ولا تكون إلا من بعد إذن الله. و کە کەسێکش تکا دەکا، یعنی کەسێ تکا بکا لە ڕۆژی قیامەتا، بڵێ پێغەمبەران شەفاعەتەکەن لە ڕۆژی قیامەتە، مەلائکەتەکان شەفاعەتەکەن، باوەڕداران شەفاعەتەکەن. ئەمانە هەمویان چی دەکەن؟ شەفاعەتەکەن. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ساحەی مەحشەرە شەفاعەت ناکا بۆی کەوا حساب و کتاب دەست پێ بکا، بەڵێ شەفاعەت ناکا بۆ مامی بۆی دەربازی بکا لە قورسترین عەزابی دۆزەخ بۆ سوکترینی، بەڵێ شەفاعەت ناکا بۆ ئەوەی کەوا ئەوانەی کەوا گوناهی گەورەیان کردو لە ئومەتەکەی دەربازیان بێ، بەڵێ شەفاعەت ناکا بۆ ئەوەی کەوا مسوڵمانان بچنە بەهەشتەوە، بەڵێ ئەمانە هەموو مەجالاتی شەفاعەتی پێغەمبەری خوایە عەلەیهی سڵات وسلام و ئیمانمان پێی هەیە. بەڵام کێ مۆڵەت دەدا بە پێغەمبەر عەلەیهی سڵات وسلام تەو تکایانە بکا؟ خوای گەورە و میهرەبان. لەو حەدیسە دوور و درێژەکەی ساحەی مەحشەر کاتێ خەڵک ئەچن بۆ لای ئادەم ئەڵێن تۆ باوکی مرۆڤایەتیت وەرە تکا بکە بپاڕێوە لە خوا تا خوای گەورە حساب و کتاب دەست پێ بکا، ئەویش دەڵێ چی ناتوانم ئەو کارە بکەم، باسی گوناهەکەی خۆیەکە. ئەچن بۆ لای کێ؟ ئیبراهیم. ناتوانێ ئەو کارە بکە. ئەچن بۆ لای کێ؟ موسا، عیسا، هیچیان ناتوانن ئەو کارە بکەن. ئەچن بۆ لای پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام، ئەفەرمێ ئەنە لەها، ئەوە ئەرکی منە. یەکسەر چی ئەکا پێغەمبەر عەلەیهی سڵات وسەلام؟ شەفاعەتەکە خوایە تکا دەست پێ بکە لەگەڵ ئەم قەومەیە. نەخێر شتی وا نییە. شەفاعەتەکە یەکسەر دەرس بەزەکاتەوە داوا لە خوا بکە ئەبەد. ئەی چیەکە؟ فأخروا ساجدا لله تعالی، ئەچێ بۆ سوزدە، حەمد و سەنای خوای گەورە دەکا، سوپاسی خوای گەورە میهرەبانەکە، کۆمەڵێ مەحامد دێ بە دڵی پێغەمبەرە عەلەیهی الصلاة والسلام و سەنای خوای گەورە و میهرەبان کە پێشتر هیچ کەسێک بەو شێوەیە حەمد و سەنای خوای گەورەی نەکردووە. تایبەتیە لەو کاتە بۆ پێغەمبەر عەلەیهی الصلاة والسلام. لە دوای ئەوە ئنجا خوای گەورە دەفەرمێ چی؟ یا محمد ارفع رأسك وسل تعطى واشفع تشفع. ئێستا کاتیەوە هاتووە ئەی محمد علیە الصلوة والسلام سەرە بڵند کەرەوە، داواکاریەکانت جێبەجێ بکرێ، تکاکەی تکاکەت قبوڵ بکرێ. کەوابوو پێغەمبەر لە سوجدەیا مایەوە فترەیەک حەمد و سەنای خوای کرد، ئینجا خوا ئیزنی دا کە چی بکات؟ تکا بکا. کەوابوو دەبێ خوای گەورە چی بکا؟ ئیزن بدا لەسەر چی؟ لەسەر شەفاعەتەکە. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه. ئەها ئەم مەوضعی شایدە. کێ هەیە شایستەی ئەوە بێ سەر بەخۆ تکا بکا لە خوای گەورە و مێرەمان و پاڕێتەوە پێش ئەوەی کە خوای گەورە مۆڵەتی بدا و ئیجازەی بدا؟ ئەبەد هیچ کەسێک قابیلی ئەوە نییە. ئەگەر پێغەمبەری خۆمان عەلەیهی سڵات وسەلام باشترینی مرۆڤەکانە ئەو کاری پێ نەکرێ، غەیری ئەوان ئەوە ئەولاترە. يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. ولا يشفع النبي في أحد إلا من بعد أن يأذن الله فيه كما قال الله عز وجل يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يشفعون إلا لمن ارتضى وهم من خشيته مشفقون. کەوابوو دەبێ خوای گەورە ئیزن بدا بۆ شافع تا شەفاعەت بکا، ئەو کەسەش کە شەفاعەتی بۆ کرێ دەبێ خوا لێ ڕازی بێ. باشە جا کەسێک بڵێ جا ئیتر کە خوا لە کەسێ ڕازی بێ چ پێویستی بە شەفاعەتە؟ شەفاعەت ڕێزێکە، کەرامەتێکە خوا بە کەسێکی دەدا لە ڕۆژی قیامەتە. باشە شەفاعەت چییە؟ ڕێزە، کەرامەتە، خوا دەیدا تۆ شەفاعەت کە بۆ ئەو کەسە، تەواو لە ئاگری دۆزەخ دەری بێنە دەرەوە، بە تکای تۆ لە ئاگری دۆزەخ دەرێکەمە دەرەوە. ئەمە چییە؟ مەقامە، پلەوپایەکی بەرزە خوای گەورە میهرەبان دەیدا بە پێغەمبەر و دەیدا بە مەلایکەتەکان و بەشێکی زۆریش لە باوەڕداران. ئەفەرمێ وهو لا يرضى إلا التوحيد، و کەسێک کە موحید نەبێ خوا ڕازی نابێ کە چی بۆ بکرێ؟ تکای بۆ بکرێ. خوای گەورە ڕازی نابێ کە چی بۆ بکرێ؟ تکای بۆ بکرێ. ئەبەد غەیری موحید پێغەمبەری خوا عەلەیهی سڵاو سەلام تکا بۆ هیچ کەسێک ناکات و پێغەمبەران و ئیماندارانیش، تەنانەت ئیبراهیم لە ڕۆژی قیامەتە دەفەرمێ خوایە تۆ بەڵێنت پێ نەداوم کە لە ڕۆژی قیامەتە ڕسوام نەکەیت، ولا تخزنی یوم یبعثون یوم لا ينفع مال ولا بنون، پاڕاوەتەوە خوای گەورەش بەڵێنی پێداوە. ئەویش دەفەرمێ ئەی خۆ لە ڕسواتر هەیە کە من باوکی خۆم ببینم ئاوە ناوەگری دۆزەخایە. ئەو ژە فەرمێ ئیبراهیم سەیری باوکت کە، سەیری باوکی کاتم وەکو کەمتیارێک دێتە پێش چاوی، ئەویش هەر باکی نییە دێتە دواوە وازی لێ دێنەوە ئیهمالی دەکا. کەوابوو ناپاڕێتەوە لێی. و پێغەمبەریش عەلەیهی سڵاو وسەلام لە دنیایە کە مامی ئەبو تالیب لەسەر شرک و کوفر مرد زۆر دەپاڕایەوە بۆی، وایە زۆر دەپاڕایەوە، بەڵام خوای گەورە ڕێگری لێ کرد لەوەی کە بۆشی بپاڕێتەوە. وەکو خوای گەورە میهرەبان لە قورئانا دەفەرمێ وما كان ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعدة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه. تەواو بۆ پێغەمبەر نییە عەلەیهی سڵاو وسەلام و بۆ هیچ ئیماندارێک نییە کە بپاڕێنەوە داوای ئیستیغفار و لێخۆشبوون و تکا و شەفاعەت بکەن بۆ کەسێک ئەگەر مردوو بێ لەسەر کوفر و شرک کۆتایی پێ هاتبێ. پێغەمبەر عەلەیهی سڵاو وسەلام شەفاعەت بۆ کێ ناکا؟ بۆ دایکی خۆی ناکا، بۆ باوکی خۆی نایکا، چونکە لەسەر کوفر و شرک مردوون. پێغەمبەر فەرموویەتی علیە الصلوة والسلام بە پیاوێک، ان ابی و اباک فی النار، و لە بەرامبەر دایکیا فەرموویەتی، استأذنت لربی ان استغفر لأمی فمنعنی واستأذنته فی ان ازور قبرها فأذن لی. داوام کرد لە خوا کە داوای لێخۆشبوون بۆ دایکم بکەم، خوا ڕێگری لێ کردم. داوام لێ کرد بە سەردانی گۆڕەکەی بکەم، خوای گەورە ڕێگەی دام. وە خوای گەورە ئەفەرمێ، ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه وهو فی الآخرة من الخاسرین فإذا كانت الشفاعة كلها لله ولا تكون إلا من بعد إذنه ولا يشفع النبي صلى الله عليه وسلم ولا غيره في أحد حتى يأذن الله فيه ولا يأذن إلا لأهل التوحيد تبين لك أن الشفاعة كلها لله. فاطلبها منه کەوابوو شەفاعەت موڵکی کێیە؟ موڵکی خوایە. تۆ دەبێت داوا لە خوا بکەیت. داوای موڵک لە کێ دەکرێت؟ لە خاوەن موڵکە کرێ. باشە تۆ کە شتێکت نەبوو چۆن داوا لێ دەکرێ؟ کەوابوو شەفاعەت موڵکی ڕەب العالەمینە و دەبێت تەنها داواش لە خوای گەورە و میهرەبان بکرێ، داوا لە کەسی تر نەکرێ و گەر داوا لە کەسی تر بکەی فاقد الشیء لا یعطی. ئەو کاتە لەو کاتە بڵێ اللهم لا تحرمنی شفاعته دەتوانی بڵێ چی اللهم شفعنی فی خوایە پێغەمبەر بکەیتە شەفاعەتکارم. ئێمە هەموومان وا دوعاکەین، هەمان وا دەپاڕێنەوە، اعتقادمان وایە کە پێغەمبەر شفاعەت دەکا و تکا دەکا و بەردەوام دوعا دەکەین و دەپاڕێینەوە، ئیمانمان بەوەیە کە پێغەمبەر شەفاعەت دەکا، بۆیە لە دوای بانگەکان دوعای وەسیلە دەخوێنین، چونکە پێغەمبەر فەرموویەتی علیه الصلاة والسلام حلت له الشفاعة. ئیمانمان بەو شەفاعەتە هەیە، بەڵام ئەڵێین خوایە ئەو پێغەمبەرە بکەیتە تکاکارمان. خوا دەتوانێ ئەو کارە بکا، بەڵام من هەتا ئێوارە داوا لە پێغەمبەر بکەم بڵێم ئەی پێغەمبەری خوا شەفاعەتم بۆ بکە، ئاخر پێغەمبەر ئەمەی لە دەسەڵاتا نییە. تۆ دەبێت داوا لە رب العالمین بکەی تا پێغەمبەر علیه الصلاة والسلام بکاتە شەفاعەتکار و تکاکارت. وأمثال هذا فإن قال النبي صلى الله عليه وسلم أعطي الشفاعة، ئەگەر بڵێ ئێ خۆ شەفاعەت نەدراوە بە پێغەمبەر علیه الصلاة والسلام، ئەڵێین بەڵێ، ئەویش لە وەڵامە دەڵێ وأنا أطلبه مما أعطاه الله، لە وەڵامە دەڵێ مادام خوا پێی داوە من داوا لە پێغەمبەرەکەم علیه الصلاة والسلام. لە وەڵامە ئەڵێن فالجواب أن الله أعطاك أعطاه الشفاعة ونهاك عن هذا، خوا شەفاعەتی بە پێغەمبەر داوە علیه الصلاة والسلام، بەڵام ڕێگەی بە تۆ نەداوە کە تۆ داوا لە پێغەمبەر بکەی علیه الصلاة والسلام. داوای لێ کردووی کەوا داوای شەفاعەت تەنها لە خوای گەورە و میهرەبان بکەی. وەکو خوای گەورە و میهرەبان دەفەرمێ وأن المساجد لله فلا تدعوا مع الله أحدا وأيضا فإن الشفاعة أعطيها غير النبي صلى الله عليه وسلم فصح عن الملائكة فصح أن الملائكة يشفعون والأولياء يشفعون والأفراد يشفعون. یعنی ئەفرادی ئیماندارانیش شەفاعەت دەکەن و تکا دەکەن و پیاوچاکانیش شەفاعەت دەکەن و هەروەها مەلائکەتەکانیش هەر هەمویان شەفاعەت دەکەن. کەوابوو بۆ ئەوەی کەوا خوای گەورە بەر شەفاعەتی شەفاعەتکارانت بخا پێغەمبەران و ئیمانداران و مەلائکەتەکان هەر هەمویان ئەوە داوا لە خوای گەورە و میهرەبان بکە. فإن قلت هذا رجعت إلى عبادة الصالحين التي ذكر الله في كتابه وإن قلت لا بطل قولك أعطاه الله الشفاعة وأنا أطلبه مما أعطاه الله. یعنی دەبێ بەم شێوەیە تۆ بڕوانیتە ئەم عیبادەتانە، بە تایبەت شەفاعەتکردن و تکاکردن، بە تایبەت خەڵکێکی زۆرێنی کەوتۆتە ناو ئەم داوەی شەیتانەوە کەوا لەم ڕێگایەوە کۆمەڵێک عیبادەت بۆ خوای گەورە و میهرەبان هەیە ئەوان سەرفی دەکەن بۆ غەیری خوای گەورە و میهرەبان. شەفاعەت موڵکی خوای گەورە میهرەبانە و دەیدا بە پێغەمبەران و پیاوچاکان و مەلائیکەتەکان. داوا لە خوای گەورە میهرەبان دەکەین کەوا پێغەمبەر عەلەیهی سڵاو سەلام بکا بە شەفاعەتکار و تکاکارمان و لە ڕۆژی قیامەتە بەر شەفاعەتی ئەومان بخا. و لە دەرسی داهاتوە إن شاء الله دەچینە فەصلی دەیەم تا ئێرە بەس بێت. أقول ما سمعتم وأستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا وصلى الله وسلم وبارك على محمد وعلى آله وصحبه أجمعين.